لە ئەمساڵ بۆ پشووەکانی نەورۆز تقریبان زیاتر لە 13 هەزار سەردانی کرد، سەردانی ناو ناوەندە تەندروستەکانی سنووری پارێزگای هەولێریان کردووە، بە تایبەتی لە ناوچەی گەشتیارەکان کە ئەمساڵ ڕێژەکە زیاتر بەرز بۆیەوە. حاڵەتی بەربوونەوە و برینداربوون بەهۆی لە کەوتنە خوارە لە شوێنی بەرز ئەم ساڵە هەندێک زیاتر بوو لە ساڵانی تر، کە نزیکەی 64 حالەت تۆمار کراون لە سنووری پارێزگای هەولێر کە لە شوێنی جۆراجۆر بەرز بوونەتەوە و حاڵەتی سووتانیش لە سنووری پارێزگای هەولێریش ئەم ساڵیش بە شێوەیەکی زۆر بەرز نەبووە، سپاس بۆ خوا کە تەنها 12 حاڵەت بۆ ئەوانیش چارەسەر کراون. لە 3 ڕۆژی پشووی ڕۆژانی نەورۆز 209 منداڵ لەدایک بوونە کە لەوانیان 169یان کچ بوون، کوڕ بوون ببورن، 40یان لەدایک بووەکان کچ بوونە. ئەوەی حاڵەتی کە پێی دەڵێن لە ڕووداوی هاتوچۆ یاخود ئەوانەی بە پێکانی ڕووداوی هاتوچۆ بوونە لە سنووری پارێزگای هەولێر 65 حالەت بووە کە بەرزتر بووە لە پشووەکانی تر.